ئازیزان سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش بێت. ئەزانین تەکنەلۆژیا ماوەی چەندین ساڵە باڵی کێشاوە بەسەر زۆرێک لە لایەنەکانا، بێگومان تەلەفیزۆن و ئامێرە کارەبایەکانیش بەدەر نییە لەوەی کە تەکنەلۆژیا ڕۆڵی هەبێت تیایا، ماوەی چەندەها ساڵە تەلەفیزۆنی زیرەک لەنێو بازاڕەکانا بوونی هەیە، بۆیە من ئەمڕۆ لەم بەشەی پڕۆگرامەکەمانا ئەمەوێ قسە لەسەر ئایندەی تەلەفیزۆنە زیرەکەکان بکەم، باسێک بکەم لە نێوان ئەم تەلەفیزۆنە زیرەکانەی کە ئێستا هەیە تایبەتمەندیەکانیان چیە، چ جیاوازیەکیان هەیە لەگەڵ تەلەفیزۆنەکانی ڕابردووە، دیارترین ئەو کێشە و گیروگرفتانەی کە لەنێو ئەم تەلەفیزۆنە زیرەکانەیە هەیە چیە، ئێمە چۆن بتوانین ئەو تەلەفیزۆنەی کە لەنێو ماڵەکانی هەموومانا بوونی هەیە بتوانین تەلەفیزۆنەکانمان بپارێزین بەدوور بێت لەو کێشانەی کە پەیوەندی بە دەستی مرۆڤایەتیەوە هەیە بۆی کە ئەم بابەتە گفتوگۆ بکەین و زانیاری وەرگرین تا کۆتایی ئەم بەشەی پڕۆگرامەکە لەگەڵمانا بن. سەرەتاش بۆ ئەوەی قسە لەسەر لایەنی software ی ئەم تەلەفیزۆنە زیرەکانە بکەین لەگەڵ زۆر بەڕێز ڕێبین عیزەدین کە بەڕێزیان شارەزان لە بواری software ا گفتوگۆ لەسەر بابەتەکە ئەکەین. کاک ڕێبین سڵاو لێبێ ئەم کاتەو باش بێت. دەستپێکی گفتوگۆکان ئەمەوێ بپرسم بۆچی بەم تەلەفیزۆنانەی ئێستا وترێ تەلەفیزۆنی زیرەک تایبەتمەندیەکەیان چیە؟ بەڵێ تایبەتمەندی ئەم تەلەفیزۆنانە لە ئێستایا کە ئێستا لە هەموو بازاڕی جیهانا بڵاو بۆتەوە تایبەتمەندی ئەم تەلەفیزۆنانە ئەوەیە کەوا پێشووتر کە تەلەفیزۆنەکان هەبوون بەم جۆرە پێشکەوتوو نەبوون لە بواری application ەکانی کە لە ناو تەلەفیزۆنەکانە دانرێن. وەک چی بۆ نموونە؟ بۆ نموونە مەسەلەن وەکوو یوتیوب، نێتفلێکس بۆ نموونە بەم ئەم جۆرە application انەی کەوا ئێستا باوە لە لە جیهانا بەکاریەت بۆ ئەوەی کەوا کڕیار بتوانێت بە ئاسانترین شێوە بگا بەو application انەی کە لە جیهانا زۆر باوە زۆر بە ئاسانی پێی ئەگات جیاوازی ئەم تەلەفیزیۆنانەی کە ئێستا هەیە ئەویش ئەوەیە کە بۆ نموونە تەنها و تەنها ئەتوانی لە ڕێگەی connect بە ئینتەرنێتەوە ئەتوانی هەموو application ەکان بەکاربێنی زۆر زۆر بە ئاسانی. زۆر باشە کەواتە توانین بڵێین کارئاسانیەکی باشی بۆ ژیانی خەڵک کردووە ئەم تەلەفیزۆنە زیرەکانە ئەمەی کە وتت ئەمە جیاوازێک هەیە کە لە نێوان ئەم تەلەفیزۆنان و تەلەفیزۆنەکانی ڕابردووە هەبوو یاخود جگە لەمانە چ جیاوازیەک هەیە کە جیاوازێکی زۆر گەورە بێت لە نێوان تەلەفیزۆنەکانی کە لە پێشووترا هەبوو لەگەڵ ئەمانەی جیاوازیەکان ئێستا؟ زۆرن بەڵام ئەوانەی کە زۆر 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 دیارن کە لە ئێستایا زۆر زۆر باوە و زۆر دیارە بۆ نموونە لە باری قەبارەوە جاران تەلەفیزۆنەکان قەباریان زۆر زۆر گەورە بوو بەڵام ئێستا سەیرەکەی تەلەفیزۆنەکان بچووک بوونەتەوە لە ڕووی قەبارەی پانی یاخود پێشووتر تەنکە ئێستا بەڵێ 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 شاشەکان تەنکن لە ئێستاە ئەوە وە زۆر وای کردووە کەوا بۆ نمونە کڕیار بتوانێت لە شوێنێکی زۆر گونجاو زۆر بە ئاسانی دایبنێ ئەمە زۆر زۆر گرنگە بۆ نمونە بۆ شێوازی هەڵواسینە شێوازی دانانە یاخود لەسەر table ێکە یاخود لەسەر هەر شێوازێکە توانی بەکاری بێنی. زۆر باشە کاک ڕێبین لایەنێکی تر هەیە لەم تەلەفیزۆنانەیە کە گرنگ بێت باسی کەین ئەویش لایەنی security تەلەفیزۆنەکانە باسێکی ئەومان بۆ بکە بۆ نمونە چۆن ئەم تەلەفیزۆنانە گرنگی بە لایەنی security یاوە لەم ڕوانەوە. تەبعەن لە ئێستایا ئەو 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 application انەی کە کە لە لە تەلەفیزۆنەکانا هەیە هەمووی security لەسەرە بۆ نمونە ئەم تەلەفیزۆنانە وایان لێ هاتووە لە ئێستایا security یەکی وای بە شێوازێک security یەکی هەیە کە هیچ کەسێک ناتوانێت بەبێ ئەوەی کەوا بتوانێت لە خۆیەوە بتوانێت application ێک یاخود app ێک دابەزێنێت لە تەلەفیزۆنە ڕێگە پێدراو نەبێ ئەمە وای کردووە چی بێت ئەمە وای کردووە کە تۆ تەلەفیزۆنەکە یاخود براندەکە یاخود هەر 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 جۆرێکی بێت security ەکەی زۆر زۆر لە ئاستێکی بەرزایە بەڕاستی یعنی ناتوانیت بە هیچ شێوازێک تۆ application ێک بۆ نمونە کەسانمان زۆرە لە ئێستا لە بواری application و ئەم شتانە ئەتوانن کۆمەڵە شت دروست کەن بۆی بتوانن بەبێ بەرامبەر بەبێ پارە بتوانن سێری application ەکان بکەن بەڵام ئەم تەلەڤیزیۆنە زیرەکانە ڕێگە نایە بۆ بۆ application انە بۆیە security لە ڕووی بەکارهێنانی ئەو application ە ئاست بەرزانەی کە لە جیهانا باوە بە هیچ شێوەیەک ناتوانی بەبێ ڕوخسەت بەکاری بێنی. زۆر باشە کاک ڕێبین باسێکی ئەوەمان بۆ بکە بۆ نمونە ئێستا جۆرها تەلەفیزۆنی زیرەک لە بازاڕەکانە بوونیان هەیە و بە جۆرەها مۆدێلاتی جیاوازەوە بۆ نمونە چ تەلەفیزۆنێک کەسێک ئەگەر بێت تەلەفیزۆنێک بکڕێت بۆ نمونە بینینێکی جوانی هەبێ، ڕەنگێکی جوانی هەبێ، شاشەکەی زۆر تایبەتمەند بێ، لەم گۆڕانکاریانەی کە ئێستا هەیە چ جۆرە تەلەفیزۆنێک باشترینە؟ جۆرەکان زۆرن. ناوی بڕاندەکەم ناوێ بەڵام بەڵێ. تایبەتمەندیەکانی مەوێ. بەڵێ تایبەتمەندیەکان بۆ نموونە مەسەلەن ئێمە ئێمە جۆرەکان زۆرن یەکێک لەو لەو بابەتانی کە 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 زۆر زۆر ئێستا بڵین لە ئاستێکی بەرزایە QLED ە mini LED ە mini pro یە ئەمانە واتا ئەمانە چی؟ ئەمانە لە ڕووی ڕەنگ لە ڕووی quality بینینی ئەو ئەو وزوحەتی ئەو ئەو ڕەسمەی کە تۆ بۆ دەگوازێتەوە ئەو تەلەفیزۆنە چونکە تەلەفیزۆن بە مانای ئاوێنەیەت تۆ جیهازێک ئەهێنی ئەیبەستی بەم تەلەفیزۆنەوە بۆ پەخشەکە بەڵام پەخشکردن هەیە و پەخشکردن هەیە بۆ نمونە تەنانەت لە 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 جۆرێ تەلەفیزۆن هەیە بۆ نمونە ئەوەنە ئەوەنە ڕەسمەکەی جوان دەرەکەوێت ئەوەنە دیقەی لە ئاست بەرزێکایە کە هەستەکەی واقعیەن لەگەڵیا زۆر ڕاستە. ئەژیت ئا ئەو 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 زۆر حاڵەتانە زۆر هەیە. باشە کەواتە باسی ئەمەت بۆ کردین ئەی هۆشیاری هاوڵاتیان لەم نێوەندایە چەندە گرنگە لە سەر بەکارهێنانی ئەم تەلەفیزۆنە زیرەکانە لە کاتێکا منی هاوڵاتی کە سەردانێکی showroom ێکی لەم شێوازە ئەکەم چەندە گرنگە زانیاری تەواوم بەنێ ئەو کەسانەی کە لەم شوێنانەن لەسەر شێوازی بەکارهێنان و تەواوی ئەو وردەکاریانەی کە لەم شاشەیە بوونی هەیە. بەش بە حاڵی خۆمان ئێمە لێرە بڵێین چاودێرێکی باشی شوێنەکە ئەکەین بەڕاستی لە نزیکەوە ئاگادارین بەڕاستی ئەو کەسانی کە لەم شوێنە کارەکەن بەڕاستی شارەزان لە بوارەکە هەر کڕیارێکی بەڕێز سەردانمان بکا بۆ ئێرە ئێمە بە شێوازێکی زۆر professional انە باسی ئەو تەلەفیزیۆنەی بۆ ئەکەین کە خۆی ئەیەوێت یاخود بۆ نمونە کەسانێک هەیە یەت ئەڵێ من بۆ فڵانە کار بەکاری ئەهێنم یاخود بۆ نمونە بۆ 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 gaming یاخود بۆ سەیرکردنی بابەتێکی تایبەت یاخود لە ئۆفیسێک یاخود لە ماڵەکەی دائەنێ ئێمە فێری ئەکەین پێی ئەڵێین خەڵکانێک هەیە بۆ نمونە نایزانێت بۆ نمونە ئەڵێ ماڵەکەم بەو شێوازەیە ڕووناکیەکە دەورە بینێ مەساحە دەورە بینێت، بۆ نموونە بۆ هەر مەساحەیەک و تەلەفیزۆنێک و قەبارەیەکی جیاواز بۆی ئەبێت. زۆر زۆر باشە کاک ڕێبین بابەتێکی تر هەیە ئەویش ئەم تەلەفیزۆنە زیرەکانە ناوبەناو پێویستی بە update کردنەوە هەیە ڕەنگە زۆر کەس هەبێ ئەمە پشتگوێ بخات بۆ نموونە بڵێ پێویستی بە update نییە خۆ من ئەو بابەتانەی کە ئەمەوێت سەیری کەم لە تەلەفیزۆنەکە زۆر بە ئاسانی یەتە بەردەستم هیچ پێویستی بە update نییە و دەستکاری ناکەم update کردنەوە چەندە گرنگە بۆم شاشانە؟ خاڵێکی زۆر زۆر گرنگە بەڕاستی update کردنەوەی تەلەفیزۆن خاڵێکی زۆر زۆر گرنگ و سەرەکیە ئێمە ئێستا ئەم تەلەفیزۆنانەی کە ئێمە هەمانە سیستمێکی تایە auto update ە خۆی خۆی update ئەکاتەوە بۆچی لەبەرەوەی بەعام بۆ نمونە ئەم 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 تەلەفیزۆنانە ئەگەر update ی نەکەیتەوانێ کۆمەڵێ application هەیە ناتوانی بەکاری بێنی یاخود بۆ نمونە دەنگەکە تاخیرە بێت لە سەوتەکە یاخود لە سوڕەکە یاخود سوڕە تاخیرە بێت لەگەڵ سەوتەکەیا بۆ نمونە کە update ی تازەیەت ئەم ئەم کێشانە بۆ نامێنێت بۆ نمونە خەڵکانێک هەیە مەسەلەن ئەڵێ من update م کردووە بەڵام لە کاتی update ەکەیا حاڵەتێکی نەخوازراو ڕووی یاوە تەلەفیزۆنەکە کوژاوەتەوە تەلەفیزۆنەکەم ئیش ناکات ئەو کاتێ ئێمە بە زووترین کات دەتوانین بۆی چارەسەر کەین بڵین تیممان هەیە کەسانی شارەزامان هەیە لەو بوارە یەکسەر بە هەنایانەوە ڕووین بۆیان چارەسەرەکەین و بۆیان چاکەکەینەوە. باشە بۆچی ئەمە بەم شێوازەی لێیە کاک ڕێبین نازانم تا چەند پەیوەندی بە شارەزایەکەی بەڕێزت هەیە بۆچی لە کاتی update کردنەوە ئەگەر کارەبا بکوژێتەوە یاخود ئینتەرنێت نەمێنێ بۆچی ئەم تەلەفیزۆنە کێشەی تیا دروست دەبێ؟ چونکە update کردنی تەلەفیزۆن ئۆنڵاینە کە بە ئۆنڵاین جەنابت تەلەفیزۆنەکەی خۆ update کردەوانێ ئەو حاڵەتە زۆر زۆر گرنگە کە نابێ بە هیچ شێوەیەک کارەبای لێ ببڕێ لەگەڵ ئینتەرنێتی لێ ببڕێ بۆچی چونکە تۆ بە ئۆنڵاین update ئەکەیت ئەمە فایلێک نییە بتانی بە فلاشێک بکەیتە سەر تەلەفیزۆنەکە و update ی پێ بکەی هەر کاتێک بتەوێ ئەتوانی update ی کەی بەڵام کە ئۆنڵاین بوو نابێت تۆ پەیوەندی تۆ و ئەو کۆمپانیایە بپچڕێت. ئەوە هۆکارێکی زۆر زۆر گرنگە جاری وایە ئەگاتە ئەو ئاستەی کەوا تەلەفیزۆنەکە زۆر بە خراپی بسوتێت. زۆر باشە کاک ڕێبین گەورەترین شاشەی تەلەفیزۆن کە بۆ نمونە هەبێت لە ئێستایا و بەتایبەتر بۆ بڕاندەکەی بەڕێزتان شاشە چەنە و خواستی هاوڵاتیان لەسەر کام جۆر شاشانەیە زۆرتر؟ خواستەکان زۆرن بەڕاستی هەر کەسە و بەپێی خواستی خۆی بەڵام گەورەترین قەبارە کە هەمان بێ شاشە دووسەیە. لە سی لە شاشە 32 32 بۆسەوە دەست پێ ئەکات تاکو شاشە 200 خواستی خەڵک لە ڕابردووە تەلەفیزۆن زۆر بچکۆلە بوو 32 40 ئەم بابەتانە بوو ئێستا گەیشتوونەتە بەڵێ بەڵێ ئێستا گەیشتۆتە 200 ئەوانە زیاتریشی هەیە بەڵام خواستی خەڵک زیاتر لەسەر ئەو شاشانەن کە بۆ نمونە لە قیاسی 55 بۆ 65 خەڵک زۆر زۆر ڕەغبەتی ئەکا. زۆر باشە کەمێ قسە لەسەر سیستمی سەوتیش بکەم پێم خۆشە هەندێک لە بڕاندەکان هەیە. home cinema یان هەیە، هەندێکی تریش وا باس دەکرێت پێویست بە کڕینی home cinema ناکات چونکە سیستمی sound و سەوتی ناو ئەم تەلەفیزۆنە هێندە باشە کە پێویستی بەوە نییە. ئەمەیان چۆنە ئەم تەلەفیزۆنانەی ئێستا تا چەند گرنگی بە لایەنی دەنگ دراوە؟ بەڵێ بەڵێ لایەنی دەنگ زۆر زۆر گوێمان پیاوە براندێکی زۆر زۆر quality بەرزە بەڕاستی ئەوەی ئێمە quality ەکەی زۆر زۆر لە ئاستێکی بەرزایە جۆری ئەو ئەو speaker انی کە بەکار هاتووە لەم لەم تەلەفیزۆنانەیە لە مۆدێلاتەکانمانە کە بەکار هاتووە JBL واتە سەوتێکی زۆر زۆر خۆشی هەیە بەڕاستی یانی پێویست بە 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 هیچ sound ێک ناکات sound bar ێک ناکات بەکاری بێنی. دەست خۆش کاک ڕەبین بێگومان ئەم تەلەفیزۆنە زیرەکانەش ڕەنگە کێشە و گیر و گرفتیان هەبێ بۆ ئەوەی کە قسە لەسەر کێشە و گیر و گرفتەکانی ئەم تەلەفیزۆنە زیرەکانەش بکەین لەگەڵ وەستایەکی بەڕێزا گفتوگۆ لەسەر ئەم بابەتەش دەکەین. لە یەکێک لە سەنتەری خزمەتگوزاریەکانی چاککردنی تەلەفیزۆنین بۆ ئەوەی کە قسە لەسەر دیارترین و باوترین ئەو کێشانە بکەین کە لە تەلەفیزۆنە زیرەکانی ئێستایا دروست دەبێ لەگەڵ زۆر بەڕێز کاک هەڵکەوت حەمەڕەشیدا گفتوگۆکەم کە بەڕێزیان لێپرسراوی بەشی خزمەتگوزارین کاک هەڵکەوت سڵاو لێبێ و کاتەو باش. سڵاو لە ئێوە بەخێربێن سەرچاوم. زۆر سوپاس کاک هەڵکەوت دەستپێکی گفتوگۆکانمان ئەمەوێ پرسیاری ئەوە لە بەڕێزت بکەم زۆر کات باس لە تەلەفیزۆنە زیرەکەکان ئەکرێ ئەوترێت ئەم تەلەفیزۆنە زیرەکانەی ئێستا شاشەکانیان زۆر ناسکە و زۆر بە ئاسانی ئەشکێن ئەمە بەم شێوازەیە؟ بەڵێ لەبەرئەوەی quality تەلەفزیۆنەکە بۆ ئەوەی کە دیقە و quality ێکی بەرزی هەبێ بۆ پێشکەشکردنی ڕەسمێکی جوان و زایدەن تەلەفزیۆنەکە full screen شاشەیە panel ە هیچ cover ێکی تیا نەماوە لە شاشە تازەکانە و شاشەکەش زۆر بە موادی ناسک دروست دەکرێت بۆی کە quality بەرزی هەبێت لەبەرئەوە ناسکە بە هەر بەرکەوتنێکی بەسیت یان هەر بەرکەوتنێکی شتێکی بچووک ئەگەری ئەوەی هەیە بشکێت. زۆر باشە کاک هەڵکەوت باسێکی ئەومان بۆ بکە لە ڕابردووە زۆر ئەمان 20 تەلەفیزۆن زۆر زوو زوو کێشەی تێکەوت سەقەتە بوو بابزانین ئەم تەلەفیزۆنانەی ئێستا دیارترین و باوترین ئەو کێشانەی کە لەم شاشە زیرەکانی ئێستا هەیە چییە؟ کێشەکان تەقریبەن هەروەکو تەلەفزیۆنەکانی پێشتر وایە لەبەرئەوەی پێکهاتەی پارچەکانی ناوی هەمان پارچەن بەڵام جیاوازی ئەوەیە پارچەکان کەم بوونەتەوە بڵێن لە تەلەفزیۆنە کۆنەکانە power board هەبوو یان چەند board ێکی تر هەبوو بەڵام لە تەلەفزیۆنە تازەکانە board ەکان ژمارەیان کەمتر بۆتەوە هەندێک جار لە هەندێک مۆدێلە یەک board ی تایە ئیشی پێنج شەش board ی پێشتر ئەکات ئیشی power board دەکات ئیشی main board دەکات ئیشی کارتی high tension لەبەر ئەوە ئەگەر بەرزونزمێکی کارەبامان هەبێت لەوانەیە ئەوە زیان بە board ەکە بگەیەنێت یان زیان بە شاشەکە بگەیەنێت. باشە کاک هەڵکەوت بۆچی ڕەنگە زۆر کەس هەبێ تەلەفیزۆنێکی تازەی کڕی بێ لە دوای هەفتەیەک یاخود چەند ڕۆژێک دواتر ئەبینی خەت دروست ئەبێ بۆ نمونە خەتێک لە سەرەوە بۆ خوارەوە یاخود خەتێک لەم سەرەوە تا ئەو سەری شاشەکە دروست ئەبێ ئەی ئەمەیان پەیوەندی بە بەڵێ چیەوە هەیە؟ ئەمەیان پەیوەندی بە شاشەکەوە هەیە و زایدەن پەیوەندیشی بەو شوێنەوە هەیە کە تیایا دائەنرێت location ی تەلەفزیۆنەکە لە ماڵەکە یان لە هەر شوێنێکی تر چ شوێنێک ئۆفیس بێت. گونجاوترینە بۆ دانانی تەلەفیزۆن کاک هەڵکەوت؟ بەڵێ ئەکرێت تۆ پێش ئەوەی کە تەلەفزیۆنەکە دابنێی یان ئەساسی ژوورەکەت دیزاین بکەیت شوێنی تەلەفزیۆنەکەت هەڵبژێری یانی لەسەر تەئسیسی کارەبا نەبێت بۆ نمونە چونکە عادەتەن لە هەموو ماڵێکا تەئسیسە یان لە هەر شوێنێکا و نزیکی مایکرۆوەیڤ نەبێ لەبەرەوەی ئەو سیگناڵ و شەپۆلەی کە لێەوە دروست دەبێت ئەگوازرێتەوە بۆ تەلەفزیۆنەکە یان ئەو کارەبای کە تێپەڕ دەبێت بە تەئسیسی کارەباکەیا تەئسیر لە شاشەکە ئەکات دەبێتە هۆی دروستبوونی خەت لە شاشەکە ئیتر جاری وا هەیە کاتیە و جاری واش هەیە بەردەوامی لەسەر شاشەکە ئەمێنێتەوە و ئەبێتە کێشە بۆ شاشەکە. باشە زۆر کات بیستومانە ئەڵێن تەلەفیزۆن لەبەردەمی پەنجەرەیا با دانەنرێ چونکە ئەمە ئەبێتە هۆکارێک بەڵێ. بۆ دروست بوونی شێ و ڕتوبەت و ئەم بابەتانە ئەمە تا ئەوەش چەند ڕاستە؟ بەڵێ بەڵێ ئەوەش یەکێکە لە گرفتەکانی تر لەبەرئەوەی تەڕەشوع دروست دەکات یانی بە چۆن بڵێین تەڕەشوع دروست دەکات و بێتە هۆی ئەوەی کە ئەو پارچانەی کە ئاسنن یان ئەوەتا فیوز و ئەو پارچانەی کە پێکهاتەکان ئاسنی تایە تەڕشوع بکات و بێتە هۆکاری نەگەیاندنی کارەبا یان گێچمەکانی connector ەکانی باش عازەکان بە یەکتری نەگەێنن بێتە هۆی دروستبوونی ئەوەی کەیان ڕسم تێک بات لەسەر شاشەکە یانەوە تا بە تەواوەتی لە ئیشی بخات. زۆر باشە کاک هەڵکەوت بابەتێکی تر هەیە ئەویش من زۆر بیستومە ئەڵێن تەلەفیزۆنێک هەورە بروسکە لێی یاوە لەبەردەمی پەنجەرەیا دانراوە و هەورە بروسکە لێی یاوە ئایا بەڕاستی تەلەفیزۆن هیچ یاخود هەورە بروسکە هیچ کاریگەریەکی هەیە بۆ سەر تەلەفیزۆن؟ بەڵێ کاریگەری هەیە لەبەرئەوەی ئەگەر تۆ پێشتر زیاتر خەڵک گرنگی بەوەیە ئارێلی. سەربانی لێ بەست، ئەنتێنی لێ بەست و ئارەیەکی لە سەربان دائەنا و لە ڕێگەی cable ێکەوە ئەدرا لە main board ی تەلەفزیۆنەکە لە یەکێک لە input ەکانی main board ەکە. لە هەر کاتێکا signal ێک لە دەرەوەی ماڵەکە دروست بێت یان لە شوێنی ئەنتێنەکەیا ئەیگوازێتەوە بۆ ناو main board ەکە و ئەبێتە هۆی سووتانی. باشە کەواتە لە هەموو ئەم کێشانەی کە بەڕێزت باست لێوە کرد بۆ نمونە هاوڵاتیان چۆن بتوانن تەلەفیزۆنێکی تازەیان کڕیوە بتوان تەلەفیزۆنەکەیان پارێزن لە هەموو ئەو کێشە گیروگرفتانەی کە باست لێوە کرد بۆ نمونە cable ێک ئەگەر بێت و quality باش نەبێت لە تەلەفیزۆنەکانی ببەستن ئەمە تا چەند ئەبێتە کێشە یاخود چ ڕێگایەکی تر هەیە بۆ پاراستنی تەلەفیزۆنەکانیان؟ ڕێگاکان زۆرن بۆ پاراستنی لەبەرئەوەی تۆ ئەتوانی خۆت بپارێزی لەو گرفتانە یەکەم شت کە دەست پێکەی تەلەفزیۆنەکەت دائەنێیت و ماڵەکەت ڕێکەخەیت یان ئۆفیسەکەت یان هەر شوێنێکی تر location ی شوێ ئەو تەلەفزیۆنە کە دایئەنێیت ئەبێ وابێت شوێنەکە زیانی پێ نەگەیەنێت بۆ نمونە هەندێک شوێن هەیە لەژێر سبلیتێکا تەلەفزیۆنێک دانێ لە هەر کاتێک ئەم سبلیتە کێشەیەکی بۆ دروست بێت ئاو بچێتە سەر شاشەکە یان بەر تەلەفزیۆنەکە بکەوێ ئەمە کێشە بۆ شاشە و تەلەفزیۆنەکەش دروست دەکات یان وەکو وتمان لەسەر تەئسیسی کارەبا و هەر شوێنێکی تر کە نەگونجاو بێ و نزیک بێ لە مەتبەخ و مایکرۆوەیڤ و ئەوە. یان ئەگەر زۆپا و ئەو بابەتانە لە نزیک تەلەفیزۆنەوە بێ و هەڵمی بۆ بچێت ئەگەر شتێکی لەسەر بێ وەک کێشەی بۆ دروست دەکات؟ ئەوەش کێشەی بۆ دروست دەکات و لەم چەند هەفتەی پێشووە یەکێک لە کێشەکانمان ئەو بوو کە بەڕێزێک heater ی هەبوو heater ێکی لۆی کە stand ە بەرزە و دائەنرێت گەرمی heater ەکەیا بی لە شاشەکە و سووتاندبووی یانی تۆ توانی تەلەفزیۆنەکەت وا دابنێی لە ماڵەکەتا یان لەو شوێنەی کە پێویستە بە شێوازێک بێت دوور بێت لە هەموو ئەو شتانەی کە ئەبێتە هۆی زیان گەیاندن پێی. زۆر باشە پێشتر پێش دەستپێکی ئەم پڕۆگرامە باسێکی ئەوت بۆ کردم وتت هەر input ێک کە بدرێت لە تەلەفیزۆنەکە quality باش نەبێت کاریگەری هەبێت بەڵێ لەسەر بەڵێ. تەلەفیزۆنەکە پێم خۆشە بۆ بینەرانیشی ڕوون کەیتەوە بابەتە. زۆر چاکە ئەوەش زیاتر مەبەستی ئێمە cable ی HD یە لەبەرئەوەی ئێستا زۆربەی ئەو شتانەی کە وێنە ئەگوازنەوە لە هەر جیهازێکەوە بۆ تەلەفزیۆنەکە HD یە بەدەر لەوەی کە لە ڕێگەی وای فای و بلوتوز و هەر ئەپێکی ترەوە بتوانی بەکاری بێنی HD یەکە لەبەرئەوەی هەر signal ێک هەر خەلەلێکی کارەبایی هەر کێشەیەکی کارەبایی لەو جیهازە هەبێ کە تۆ بەو cable ە گەیاندووتە بە شاشەکە بە main board ەکە ئەیگوازێتەوە بۆ ناو main board ەکە و کێشەی بۆ دروست دەکات یا ئیتر یا ئەیسووتێنێت یان ئەوەتا quality ڤیدیۆکەت ڕەسمەکەت باش نابێت ئەگەر هەتا هەتا بتوانی quality ئەو cable ە بەرز بێت و باشتر بێت هەم ڕەسمی جوانتر تیاتێ و هەم تەمەنی شاشەکەش درێژتر دەکات. زۆر باشە دەست خۆش بێ کاک هەڵکەوت تۆ هەرچەنە سەرقاڵی چاکردنی یەکێک لە تەلەفیزۆنەکان بووی بەڵام لە کاتمان گرتی زۆر سوپاس بۆ سوپاستان کاتی کە ئەکەم. بە ئێمەت بەخشی فەرموو توانی تۆ سەرقاڵی زۆر کارەکەت سوپاستان بی ئەکەم دووبارە بەخێر بێن سوپاس سەر چاوم دەست سەر خۆش بەڵێ چاوەکانم. خۆشەویستان سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەری ئەم بەشەی پڕۆگرامەکەمان بوون ئومێدەکەین سوودتان لەم بڕگەیە وەرگرتبێ و تەلەفیزۆنەکانی هەمووتان پارێزراو بێت تا بینینەوەی تر ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەکتان.